بۆیە یاداشی ناڕزایی خۆمان لەم چەرخاڵەدا کۆ دەکەینەوە. یەکەم، تەواوکردنی بینای کۆلێژیەکانی زانکۆمان کە ماوەی چەندین ساڵە بەتەواونەکراوی پەراوێز خراوە بە پاساوی نەبوونی بودجە لە کاتێکدا تەنها لە سا 15 کارەکانی ماوە دەبینین چەندین پرۆژە لە شارەکانی دیکەی هەرێم کەوتونەتەوە کار لە قۆناغی تەواوبووندان. دووەم، کێشەی بە شەناوخۆییەکان کە کێشە نەبڕاوەکەی زانکۆیە خوێندکاران مافی خۆیانە لە ژیانێکی شایستەدا بژین. بە شەناخۆیەکانمان زۆر کۆنا بە کەڵکی گیانکردن نایە. سەرباری ئەوەی زیاد لە ڕێژەی پێویستی خوێندکار دەخرێنە ژوورەکانەوە و بەشێک لە خوێندکارەکان لە بینای وەزارەتی پەروەردەدا دەمێنەوە کە خۆشیان کێشەی کەمی بینیان هەیە. سێم، حکومەت داوا دەکات پابەندی ڕێنمایە تەندروستیەکان بین لە کاتێکدا کە کێشەی کەمی هۆڵەکانی خوێندنمان هەیە. چوارەم، پرۆژەی قیرتاوکردن و ڕێخستنی دەروازەی زانکۆ فەرم و بەچاوی خۆتان ببینن ئەمە دەروازەی زانکۆیە یان دەروازەی گومرگە. پێنجەم، کە ناوی چەمچەمەڵتان ناوە پایتەختی شەهیدان ئەنفالکراوان تویشدانتان ئەمە ڕێزگرتنە لەم شارە کە دەوڵەمەندە بە سامانێکی سروشتی بێشومار و پێویستە هیچ نەبێت ترۆدۆلار بخرێتە خزمەتی دەرچوانی زانکۆ و خەڵکی شارەکەوە. هەر بۆیە داوا لە ئایندە پەیوەندیدارەکان دەکەین بەندەر داواکاریەکانمانەوە بێن ئەجینا هەڵوێسی مەدەنی دیکەمان دەبێت. لە ڕووی خزمەتگوزاریەوە بە شەناوخۆییەکەمان ئەتوانین بڵێین خراپترین خزمەتگوزاری هەیە لە هەموو بە شەناوخۆییەکانی تر خراپترە کە زیاد لە 8 لەبە لە ژوورێکا لە ڕووی خۆپارێزیەوە بە هیچ شێوەیە خۆپارێزی ناکرێ و بە هیچ خزمەت کارگوزارمان نییە. خۆمان پاچیەکەینەوە و خۆشمان ناتوانین بەڕاستی تەلەبەت توانای ئەوەی نییە. بۆیە من بە تەواوەتی پشتگیری داواکەیانەکەم وەکو ئەنجومەنی زانکۆم قسەیەکەم وەکو ئەو مامۆستا بەڕێزانی کە ئەمڕۆ کۆبوونەتەوە بەڵێ ئەمە کێشەیەک بە تایبەتی بۆ زانکۆی چەرموو. بۆیە ئێمە بۆیە ئەم وەکو بڵێ گردبوونەوە کراوە لەیان خوێندکاران و قوتابیان و لەیان مامۆستانە بۆ ئەوان گوێیان لە دەنگمان بێ لەم شوێنێک کە پایتەختی شەهیدان و ئەنفال خاوەنی هەزاران شەهیدە ئەبێ ئاگایان لێی بێ ناکرێت ئیهمالی کەن. هەتا ئێستاکەم من وەفدێکی ئەنجومەنی وەزیارم نەبینیوە ئەتوانم بڵێم کەمترین زیارەتی وەزارەتی خوێندنی باڵا شێ بۆ ئەم زانکۆیە کە ئەمە جێگەی قبوڵ نییە لەلایەن مامۆستاکان.